دەم باش بەڕێزان، بە ئاوایەکە زیندی ژ ستۆدیۆێن ناڤەندی یێن کوردستان 24 ژ هەولێرا پایتەخت ئەمێ دەمژمێرەکە تایبەت ڕۆماڵ بکەن لەسەر گرفتێن هەلاویستی یێن دارایی د نێڤبەرا هەولێر و بەغدا دا بە مێڤانداریا بەڕێز ئارێز عەبدوڵا سەرۆکێ کۆمسیۆنا نەفت و وزەیێ لە پەرلەمانێ عێراقێ، ژ ئۆفیسا مەیا دهۆکێ حاکم سەرحان ئەحمەد سلێڤانەی ئەندامێ کۆمسیۆنا دارایی لە پەرلەمانێ عێراقێ، هەردیسان بەڕێز کاوە عەبدولعەزیز ماستەر د ئابوور و پەترۆلێ دا شرۆڤەکارێ ئابووری. بەڕێزان هیم خێر بن. دەمەکە درێژە گرفتێن د نێڤبەرا بەغدا و هەولێر دا دروست بوون. ئەمێ ڤێ پرسێ ژ ئابووریناسان بکەن دەست پێکێ کەنگی گرفتە ئابووری د نێڤبەرا هەولێر و بەغدا دا سەر هەلدا؟ بەڵێ زۆر سپاس. هەلبەت یا خویایە درێژە دیروکێ دا سەردەمێ دروست بوونا دەولەتا عێراقێ گرێکێن یێن هەلاویست یێن سیاسی و ڕێژاوەی کارتێکردنێن جڤاکی، کۆمەڵاتی، ئابووری ژی هەبووینە کو زەرەرمەند و قوربانی دەرێ هەرە سەرەکی خەلکێ کوردستانێ بوویە. ژ بەر دو ئەگەرە، ئەگەرە ئەیکێ کو حەتا نها ژی ئەم خو نابینین وەکی نوینەرێت هەرێما کوردستانێ یان خەلکێ کوردستانێ ل بەغدا کەسێک نەبوویە داکوکیێش مافێت مە بکەتن پویەکێ کو هەمێ خواست و ماف و حەز و ڤیانێت مە ماف و یێ خۆرستی ئەو تشتێت بن پێت مە دە یان کو ئەو تشتێ مافێ مە خودی تەعالا کریە ڕزقێ مە کەسێک نەبوویە داکوکی لێ بکەتن لوێرێ بدەتە مە ئیلا فشار بیتن ئیلا ئێک ڕێزیان ئەف ماڵا کوردی بیتن ئیلا زەحمەت بیت ئیلا توند بیت ئەو نوێنەرێ مە ئەوێ کوردستانی هاتی هەلبژێرتن ژی چوویە بەغدا هەکەر شەڕ و گەف و گوڕ نەبیتن ڕەنگە گەلەک زەحمەت ژی دیتیە بەس گەل هەندێ نەشیا ئەو تشتی کو مافێ هەرێما کوردستانێ نەشیا بدەستێ خستن. پرۆسەیا بەردەوامە درێژا دیروکی دا ساڵێ چووی دا نها ژیا بەردەوامە و نوکە ژی لایەنێ یێ عەرەبیان لایەنێ خوارێ عێراقێ یێ هەمی ڕەنگا سەرەدەریت کەتن ڕەفتارێت کەتن بویەکێ مافێ هەرێما کوردستانێ مافێ خەلکێ کوردستانێ ژ گەوریای بینتە دەرێ و بو خەلکێکی دیێ گەندەل بیت بو خەلکێکێ بێ سەروبەر بیت بو دەولەتێ دەوروبەر بیتن تایبەت وڵاتێ ئیرانێ. پرۆسەیا بەردەوامە و ئەز لوێ باوەرێ مە ژی قۆناغێ یێت پاشەروژ دا مافێ مە هەرێ تێتە خوارن و دێتە خوارن ژی ئەگەر ئەم ژ عێراقێ جودا نەبین. بەرێز ئارێز کاوە دبێژیت کێشەین یەنی گرفتێن ئابووری د نێڤبەرە هەولێر و بەغدا دا شرۆڤەکاریا وان یا ئابووری ئەو دبێژن بەردەوامە یەنی دبێت ماوەیەکە کو ب ئاوایەکە ئاشکرایی هاتبیتە دیارکردن کو کێشە و گرفت د نێڤبەرە هەولێر و بەغدا دا دروست بوون بتایبەت یێن دارایی. لەسەر مەسەلەیا نەفت و بودجەیە کو ژ هەردوو مەسەلەین داهاتێن سەرەکی نە بۆ ڤی وڵاتی. یەنی هین دزانن کو گرفتەکە وسا د نێڤبەرا هەردوو ئالیان دایە هەی ئانها گرفت ئاشکرا بوو. بە تایبەت لەسەر نەفتێ. ئەڤ گرفت ئانها لە چ ئاستە؟ سپاس کاک بەختیار. من پێم وابێ گرفت لە نێوان خەڵکی کوردستان، گەلی کوردستان و حکوومەتی عێراقی لە ساڵی 1921ەوە هەیە. گرفتەکە ڕاستە ڕەنگەکەی سیاسی بووە، بەڵام لە هەمان کاتیشدا لایەنی ئابووریشی پێوە بووە. واتە لەو ڕۆژەی کە دەوڵەتی عێراق دامەزراوە کە یا هەرێم یا کوردستان بە عێراقەوە لچێندراوە، لەو ڕۆژەوە گرفت هەبووە. بۆنموونە لە سەردەمی حکوومەتە یەک لە دوا یەکەکان هەمیشە بەشی هەرێمی کوردستان کە ئەو کاتە ناوی هەرێمی کوردستان نەبوو، بەشی خەڵکی کوردستان نەئەدرا. یەعنی ئەو سەروەت و سامانەی لە عێراق هەبوو نەک نەئەدرا کوردستان بەڵکو بەشی کوردستان ئەکرایە بۆمبا چەکی پێ ئەکڕا جارێکی تر هات و کوردی پێ ئەکوژرا کوردی پێ لە ناوە برا و سەر سەرەڕای ئەوەش لە ساڵی 1927 ەوە هەتا ساڵانی دوایی تا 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 هەشتاکانیش سەرچاوەی داهاتی عێراق سەرچاوە سەرەکیەکەی داهاتی عێراق نەوتی کەرکوک بوو، واتە ئەو نەوتەی کە لە ناو خاکی کوردستان دەردەهێندرا ئەکرایە سەرمایە، خەلکی کوردستانی پێ ئەنفال ئەکرا، پێ لە ناوە بردرا، گوندەکانی کوردستانی پێ ئەسوتێندران، کوردی پێ ئەکرا عەڕەب، کوردی پێ ئەکڕا بکرێتە واز لە ناسنامەی خۆی بێنی، هەموو شت بە هەموو شێوازێک ئەکرایە گیرایە بەر. واتە کێشە هەبووە. ئێمە زۆر جار کە باسمان کردی ئێمە کێشەیەکی سیاسیمان لەگەڵ عێراق هەیە، بەڵام خۆ کێشەی سیاسی بە تەنیا نەبووە، کێشە سیاسیەکە کێشە ئابووریەکەشی لەگەڵ بووە. بەڵام ئێمە وەکو دەڵێی بارودۆخەکەمان زۆر زۆر نالەبار بووە تا ڕووخانی ڕژێمی سەدام. کە ڕژێمی سەدام ڕووخا، کە ڕژێمی سەدام ڕووخا، ئومێدێکی گەورە هەبوو بۆ ئەوەی کێشەکانمان چارەسەر بن. ڕاستە کێشەی فەرهەنگی و کێشەی زمان و کێشەی سڕینەوەی ناسنامەی نەتەوەیی نەما، ئەو مەترسە نەما. ئەوکاتە چی خۆی بەدەرخست؟ مەسەلەی. ئابووری، مەسەلەی بەشی هەرێ بەشی خەلکی کوردستان لە ڕووی ئابووریەوە تۆ بەشت چەندە؟ و لە دوای ڕژێمی ڕوخانی ڕژێمی سەدامیشەوە ساڵانە سەتی 17 دیاریکراوە بۆ هەرێمی کوردستان بەڵام ئەو سەتی عەڤدەیەش کە بۆ هەرێمی کوردستان هاتیە بەشی وەکو دەڵێ تەواوی مافی خەلکی کوردستان نیە ئەگەر سەتی عەڤدەیەکەش نەگەیشتووە. یانی ئانها ئەنجامی گوتنێ تە ئەو هزرا بۆ من دروست بیتن گوتنێن پارلمانتارێن ین فراکسیۆنێن کوردستانی لە پارلمانتۆ عێراقێ هەمان گوتنێن ئابووری ناسانە کو ئەڤ گرفتە داراییە di nêvbera Hewlêr û Bexda de girfteke kevn ew ji destpêka danîna dewleta Iraqê ev girifte berdewam e heta niha. Ok eger wisa ye kengî em ê hizir li wê yekê bikin ku bikaribin siyaseteka naftî ya dirûst bidanîn ji bo ku em ji van giriftan derbas bibin. زۆر باشە ئێمە ئێستا کۆمەڵێک کێشەمان هەن بۆ نموونە لە دەستووری عێراق هاتووە ئەڵێ بەشێک لە داهاتی نەوتی عێراق تەرخان ئەکرێ بۆ ئەو ناوچانە یا بۆ ئەو هەرێمانەی لە سەردەمی ڕژێمی سەدام زەرەرمەند بوونە. کوردستان کیمیاباران کراوە، ئەنفال کراوە، 4000 گوندی وێران کراوە، بەڵام 2004 سێ ڕژێمی سەدام ڕوخا، تا ئێستا بڕێک پارەی زیاد بۆ هەرێمی کوردستان دیاری نەکراوە بۆ ئەوەی ئێمە لەبەر ئەوەی پێشتر زەرەرمەندی زۆر بووینە و ناوچەی تریش هەیە لە عێراق بۆ نموونە شیعستانیش یانی زەرەرمەند بووە نەکراوە واتە یانی بەشێک لە مافەکانی خۆشمان وەرنەگرتووە لەوەی کە هەیە ئایا ئەو کێشانە مەسەلەن کەی چارەسەرەبی من پێم وابێ کۆمەڵێک کێشە هەن پەیوەندیان بە جێبەجێکردنی دەستوورەوە هەیە کێشەی نەوت لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان بەغدا پەیوەندی بە دەستوورەوەیە دەستوور ماددەی 112 ئەڵێ هەرێمەکان و پارێزگا بەرهەمێنەرەکانی نەوت بۆیان هەیە ئیدارەی کەرتی نەوت بیرە نەوتەکانی ئێستا بدەن، کەی ئێستا بدەن واتە ئەوەی ئەدۆزرێتەوە واتە ئەوەی لە دوای 2005 ئەدۆزرێتەوە ئەوە هەر بۆیان هەیە باشتریش ئیدارەی بدەن لەوەی کە هاتووە بەڵام ئەوە پێویستی بە دەرکردنی قانوونە تا ئێستا یاسایەک یا قانوونێک لە پەڕلەمانی عێراق دەرنەچووە کە مافی هەرێمی کوردستان مافی بەسڕە مافی حکوومەتی فیدرالی دیاری بکا تۆ مافت چەندە ئەرکت چەندە. ئەوە دیاری نەکراوە. ململانێیەک هەبووە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و لە نێوان بەغدا، ڕێک نەکەوتوون لەسەر پرۆژە یاسای ساڵی 2007، لەسەر پرۆژە یاسای ساڵی 2011، نەتوانراوە لە بەغدا ئەو یاسایە دەربکرێت. بۆ؟ لەبەرئەوەی عەقلیەت و بیرکردنەوەی حکوومەتی عێراقی، تکایە ئەو نوقتەیە ڕێگەم بدە، هەمیشە وەکو عەقلیەت و بیرکردنەوە حکوومەتە کۆنەکانە، بیری لەسەر ئەوەیە نەوت، یا غاز لە دەستی حکوومەتی فیدرالیدا بێتن واتە چەندی هەرێمی کوردستانە داوا دەکا حکوومەتی هەرێمی کوردستان لەژێر ڕۆشنایی دەستور مافی هەبێ کەرتی نەوت بەڕێوە ببا ئەوە لەلایەک کە مافێکی دەستوریە لەلایەکی تریش لەلایەکی تریش ئەگەر دەسەڵاتەکانی وەزارەتی نەوت دەسەڵاتەکانی سامانە سروشتیەکان و هەموو لە هەموو وەزارەتەکانی دابەش بکرێ ئەوە جێبەجێکردنی فیدرالیەتە فیدرالیەت خۆی یەعنی دابەشکردنی دەسەڵات یا داوەتە دابەشکردنی دەسەڵات، نەهێشتنی ناوەندێتی لە دەسەڵات و و هەروەها دابەشکردنی داهاتیش بە شێوەیەکی یەکسان. دەرنەکردنی یاسایەک لە عێراق کە هەردوولا، هەرێمی کوردستان و و حکومەتی فیدرالی لەسەر کۆک بن، بۆتە هۆکارێک بۆوەی کێشەی نەوت لە نێوان هەرێمی کوردستان و نێوان بەغدا دروست بێ. ئۆکەی. پشتی ساڵا 2003 ئەڤ دخوازم شرۆڤەکردنەکە زانستی یا ئابووریانە لەسەر بزانم یەنی دویر ژ مەسەلەی سیاسی. پشتی ساڵا 2003 ڕزگارکردنا عێراقێ یەنی هەتا ساڵا 2005 وەختە دەما دەستوری عێراقی هاتیە دانان تەڤایا فراکسیۆنێن کوردستانی بە هەڤرە دگوت بێژن بەلێ بۆ ڤی دەستوری یەنی مە دەستورێک دانا مە بەحسا نەفت و غازێ کرد تێدا وێ دەمێ عێراق وێران بوو یەنی کەسێن کو دکارن گەلەک ڕۆلێ خو بەرچاو ببینن کورد بوون مەسەلا هاوکێشە سیاسی یا دارایی یا عێراقێدا ئەم بۆچی نکارین di دستورê Iraqê de zemana parastina samanên xwe yên sirûştî bikin? Yanî ev ne şarezayiyek bû li cem me yan bawerpêkirinek bû bi hikûmetên Bexda? Pirsiyarek gelek cihê xwe de ye. Nexwesta Iraqê, hikûmeta Iraqê taybet jî şandê girêdayî taqim û der û destekê yê şaristanî ku caran wezîrê petrolê bû, piştî hingê cêgirê serokwezîran bû bo karûbarê têhnê wizê, Kutla ya girêdayî bi Malikî zêdebarî wê yekê ku hindek mafyayên yê layenên dî yên siyasî di nav hikûmeta Iraqê de û dervê hikûmeta Iraqê jî ku bi rastî berhemê petrola Iraqê yan jî samanê siruştî li Iraqê wekî wekî kêkekê lê kiribû. Her yekê behra xwe dibir û miletê Iraqê dima birsî û dima têhnî û dima bê xizmetguzarî. Herêma Kurdistanê gelek bizav kirin. Mamosta jî amaje pê da projeya yasayek hebû 2005 ê, projeya yasayê 2007 ê ku çend mangek dan heta. لوێ باوەرێ بەس بژم حتا مەها تەمۆزا 31 تەمۆزا 2007 هەکەر جێبەجێ نەبیتن ئێدی هەرێما کوردستانێ مافێ هەی تاکلانە سەردەریەت گەل بادەکی پترۆلێ بکەتن. ئەو بۆ ساڵا 2007 یاسایەکا تایبەت هەرێما کوردستانێ ڤە بناوێ یاسا ژمارە 22 یا پەرلەمانێ کوردستانێ دەرچوو گرێدای قانونا پترۆل و گازا شل لە هەرێما کوردستانێ و حتا نوکە ژی کارێ لسەر تێتە کرن. بۆچی حکومەتا عێراقا فدرال نەڤیایە ڤێ قانونێ بەرپا بکەت یان ژی پەسەند بکەتن بێختە کاری دا ئەو ژی بۆ دو ئەگەرا زڤریتن ئەگەرەکە درێژە پێدان یاسا کەڤن یاسا سەردەمێ ڕژێما بەعس یا سەدامی کو قورخکرنا هەمێ ژێدەرێن ێن تێهنێ و وزەیا ل عێراقێ دەستێ حکومەتا فدرال ئەگەرا دوێ ئەوە دا کو پڕاسی ئەو لوێرێ دلێ خۆ مای تێکرنێ دارایی و فرۆتنا پترۆلێ وەکی وا دڤێت بکەن. جهێ داخەیە جهێ خەمساریە یا جهێ داخەیە کو خەمساریە یا نوێنەرێ مەیێ کورد ژی حکومەتا هەرێما کوردستانێ نوێنەرێ مەیێ کورد ل پەرلەمانێ عێراقێ ژی لوێرێ نەشیا دروست داکوکیێ ل هندێ بکەتن کو تناف هویردەکاریێت بادەکێ پترۆلێ دا بیتن. بۆچی؟ هەکە em seh کەینێ کۆمپانیا بازارکردن و فرۆتنا پترۆلا عێراقێ یا بناڤێ سۆمۆ تاکە لایەن کو تێدا نەبیتن کورد بوو. ئەرێ ئەڤ کۆمپانیا هندە زەبەلەح کو نوینەراتیا فرۆتنا پترۆلا هەمی عێراقێ دکەتن. گەل پترۆل هەرێما کوردستانێ و حکومەتا عێراق دخوازیتن هەمی پترۆل دەرگەێ سۆمۆ را بێتە فروتن و مە چ ئەندام تێدا نەبن مە چ نوینەر تێدا نەبن چ ڕەنگێگی چێت بیتن چاوەیا دادپەروەرە لاێ دوێەوە ژێدەرێ خرڤەکردنا پارەێ و داهاتی چ سندوقێکی سندوقە گەشەپێدانا عێراقێ ل ئەمریکا ل نیویۆرک DFI ئەڤ سندوقا ل نیویۆرک تاکە کەس کەسێک ژی تێدا نەبیتە بناوێ کورد ل وێرێ نزانی چەند پارە چۆت ڤێ سندوقێدا کو داهاتێ عێراقێە و نزانیتن چەند پارەش سندوقێ هاتە دەرێ کو بۆ بودجا گشتیا عێراقێ بێتە خەملاندن بۆ ساڵا 2004 و 5 و 6 و حتا 2016 ژیا تێتە خەملاندن. وەختێ مە کەسێک نەبیتە ناف سۆمۆیدا نازانیتن عێراقێ چەند پترۆل فرۆت فروتە کێ چەندێ فرۆت مە کەسێک نەبیتن سندوقە گەشەپێدانا داهاتا کو پارێ هەموو پترۆلا عێراقێ نایەتە دەستێ عێراقێ ڕاستەخۆ چتە ئەمریکا و پاشان تێت بۆ عێراقێ مە کەس ئەم لەسەر پرسا لەسەر پرسا یاسایا نافتێ ژی درێژ باخڤن لەسەر پرسا ڕۆلێ پەرلەمانتاران با تایبەت بوار و بادەکێن دانانا یاسا نافتێ دەمێ باخڤن لە ئەمێ ئەگەر دەلیڤێ بدەنم ئەمێ بچنە ئۆفیسا دهۆکێش بووی کو ئەم بەڕێز حاکم سەرحان ئەحمەد سلێڤانەی وەرگرن کو دبە ئەندامێ کۆمیسیۆنا دارایی لە پەرلەمێنتوا عێراقێ ئەگەر دگەل مە دابە بەڕێز ئەحمەد نها حکوومەتا عێراقێ بگشتی پرۆژە یاسایا بودجە 2016 ڕەوانەی پەرلەمێنتوا عێراقێ کریە. پرۆژە بودجە 2016 گەلێک جاران لەسەر ئەکرانێن مەدیایی ترساوەیەکێ هەیە کو دیسان غەدرەکە مەزن لە باشوورێ کوردستانێ بهێت کرن مەسەلا دانینا 17 سادەیا ڤێ بودجەیێ. چ مەترسیەکە گەلەکە مەزن دنێڤ بودجەیا 2016 دا وێ وەرە دیتن یان وەرە پێشبینی کرن کو قەرەبوویێن yên mezin bo kêşeyên darayî yên herêmê nehêne kirin. Belê spas bo te û bo mêhvanê te li stodyoyê. Heqîqet metirsî ew e ya Herêma Kurdistanê ku li vî boceyê de bocê 2016 lobiyekê hey li Perlemanê Iraqê ev lobiye girêdayê ve Ehzabê Tehaluf el Wetenî ê Şîî noke gelek hewl didin ku pişka Herêma Kurdistanê ewa 17 sedê nehêline bocê ev sale de heqîqeten eve metirsiyeke geleka mezin e çunkî ev lobî henî girêdayî ve bi hindek kiyanî siyasî ew kiyanî siyasî dijî Herêma Kurdistanê ne nehezin bo Herêma Kurdistanê ne daxwaz dikin hîç peywendî nemîntir gel Herêma Kurdistanê ji ber vê çendê ewa nevêt ev boca 17 sedê welew 17 sedê bi temamî nagehit evêt henî nevên bi çi şêweyî bi çi şiklî bi çi rengî ev tişta bigehet Herêma Kurdistanê wek min îşaret pê day mebesta wan ew e hedefê wan ew e ku Kurdistan jî wek wan lê bêt ku ji nahiya geşepêdanê ve Berêz Hakim, tu dibêjî bi hemî awayekî hewl dihêdan ku 17 sedeya behra Başûrê Kurdistanê nehê hinartin. Hîn nînerên Başûrê Kurdistanê ne di nav hola parlamentoya Iraqê de. Hîn dikarin vê yekê red bikin yan ji desthilata we nahêtîn projeyasayê dîsan vegerine aliyê hikûmetê. Heqîqet em gele hewl didin wekû endamêt lijna darayî wekû Kurd em çar endamêt lijna darayî Kurd it lijna darayî de li Perlemanê Iraqê ne belê ew ekseriye ne. ئەف کەسیت وەک من ئیشارەت پێ دای ئەبێ مە گۆتی لۆبیەکی هەی هندەک نەحەزێ تەین ئەو گەلەک هەولت دن ال داخلی لجنا مالی کو ئەڤێ ب هیچ ب چ شێوەیەک هەبت ببڕن بەلێ مەژک وەکو ئەم ئەندامت لجنا دارای وەکو کورد ئەم ژە هەولت دێن گەل ئەڤێ دیە ف ئەندامت لجنا دارایی ئەڤێت کیانێ سوننە ئیش غێری وان ئەم گەلە هەولت دێن کو ئەم ژێک سەرکەفتنەکی بینن ئەم ژێک دەس خوە ڤەبینن کو ئەف یاسا بۆجا 2016 بێت پەسەند کرنێ حەقیقەتەن ئەگەر ئەف بۆجا هاتە پەسەند کرنێ ت بەرژەوەندیا هەرێما کوردستانێ دەیە وەلەو نە حەتا حەدەکێ بەس هەکە بێت پەسەند کرنێ گەلەکت بەرژەوەندیا مە دەیە بەلێ ئەم ئەمل چاڤەڕێنە نۆکەژێک یەنی ez dixwazim vê yekê bizanim tu dibêjî eger budceya Herêma Kurdistanê bêt pesendkirin yenî budceya ya Iraqa navend bêt pesendkirin dibe 17 ji sedeya Başûrê Kurdistanê em hewl didin pesend bikin 100 ji sedê di berjewendiya Başûrê Kurdistanê lê bi her hal baş e yenî ew çend ji sedê ye ku ne di berjewendiya Kurdistanê de xala lawaziyê ya ku di budceya 2016 de diyar ku hîn pêdgeşbîn nînin Ez dixwazim bi ronî hîn aşkera bikin. Heqîqeten min haş te nîne. Deng gelek deng gelek nîne min haş kesî Yanî nîne. ez dibêjim tu an hat axiftinê di xwe de dibêjî ku 17 ji sedê ya ya Deng deng budceya naêt Başûrê min deng Kurdistanê em nîne. hewl didin Deng. wergirin. Berêz Hakim eger dengê min bêt. Min deng deng nîne deng. Baş. Em ê hewl bidin dengê xwe wergirin ji ofîsa Duhokê dê di dîsan vegerîne cem Hakim Serhan ji ofîsa Duhokê. Berêz Arêz yanî gelek caran aborînasan ev girifte heye, ev ev xwaste heye ku dema danîna her proje yasayekî ji ber ku hîn aliyê parlemanî hîn deriyê derkirina yasayan e. Dibêjin dema dariştina her yasayekê parlamento raya me wernagirin wek ku aborînas dibe dibe Me şarezayên baş hebin, me serboreke baş hebî, me zanyariyên baş hebin lê bi her hal parlamento di nava lijneyên taybet, komîsyonên taybet de kêm car rawboçûnên me werdigirin. Yanî ez dixwazim vê bizanim, hewa baweriyeke zêde bi xwe heye yan hîn li hêviyê ne ku aborînas bihêne cem we? Ji ber ku ev mesela ya kêşeyê ya xwestê gelek car dubare dibe. کاک بەختیار، کێشە ئێمە لەسەر ئەوە نییە، بێگومان پێویستە پەڕلەمانتاران پرس و ڕایان بە ئابووریناسان، شارەزایان هەبێ، پرس و ڕایان پێ هەبێ و پرس ڕاوێژیان پێ بکەن، ئەوە کارێکی زۆر زۆر پێویستە و هیچ کەسێک نییە، هیچ ئەندام پەڕلەمانێک نییە لە هەموو بوارەکان باش سەرەدەری دەربکات و بزانێتن، ئەوە کارێکی گرنگە. کێشەکەی ئێمە لەوەی نییە، کێشەی من لەوەیە گرفتێکی گەورە لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان بەغدا هەیە و ئەو پرسە، ئەو گرفتە لە ناو پەرلەمان، لە ناو هۆڵی پەرلەمان چارەسەر نابێ. ئێمە 60 70 ئەندامی پەرلەمانی کوردستانین و ئێمە ئەگەر دەنگیش نەدەین لە 328 ئەندام، 328 ئەندام پەرلەمانە، هەر یاسایەک ئەگەر ئیتیفاقمان لەگەل نەبێ ئەڕوا. یانی ئێمە ئەگەر بە ئیتیفاق نەبێ، ئەگەر هاوکاری لایەنەکانی تر نەبێ، هەر یاسایەک بێ ئەوان بە زۆرینە ئەیڕوێنن. کێشەکە لەوەیە ئەبێ ئەو شتانە لە دەرەوە ئێمە چارەسەرمان کردبێ و بە تایبەتی کێشەی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدرالی ئەبێ کێشە نەبێ. کاتێک کە کێشە هەبێ ئێمە لە ناو پەڕلەمانی کوردستان هەوڵەدەین، هەنگاوەنێین، دەنگی خۆمان بەرزەکەینەوە، یەکڕیزی خۆمان ئەپارێزین، یەک دەنگی خۆمان ئەپارێزین، بەڵام ئەوەندە کاریگەری نییە. چونکە. ناو پەڕلەمان خۆتان ئەزانن گفتوگۆ ئەکرێ کە ئەخرێتە دەنگدان لە کۆتاییدا زۆرینە زۆرینە دەنگ ئەهێنێ زۆرینە قەت ئێمە نابینە زۆرینە ئەگەر لە دەرەوە ڕێککەوتنمان نەبێ کێشەی ئێمە کێشەیەکی هەیە لە نێوان چەندین کێشە هەیە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و. هین لە بەغدا سەربەخۆ یانی هین ئازاد نکارن ڕێکەفتنە گەل لایەنێن دی بکەن یان لایەنێن دی ناخوازن گەل هەوا ڕێک بکەون. ئەوە یەکە لە گرفتەکان یەکە لە گرفتەکان. بەڕاستی ئەوە ئۆباڵەکەی بۆ خۆمان ئەگەڕێتەوە با باس بکەین. سەیرکە لە پەڕلەمانی عێراقی سەرکردە و سکرتێری حیزبە گەورەکانی عێراق، مالکی ئەندامی پەڕلەمانی عێراق بوو دوایی بۆ جێگری سەرۆک کۆمار، هەموو ئەوانەی ئێستا ساڵح موتڵەگ، عەبادی ئەندامی پەڕلەمان بوو، خواخوای بوو ببێ بە سەرۆکی کۆمیسیۆنێک لە کۆمیسیونەکان، کۆمیسیۆنی دارایی بوو بە سەرۆکی حکوومەت. هی ئێمە بەداخەوە بەداخەوە من لە بایەخی ئەندام پەڕلەمانەکانی کوردستان کەم ناکەمەوە دڵسۆزیان زۆرە هەموو لایەنەکان هەموو لایەنەکان پەرۆشیان زۆرە بەڵام پەڕلەمانتارەکانی کوردستان خاوەن بڕیار نین سەرکردە و سەرۆک و سکرتێری حزبەکانی کوردستان نین و لێرە چ حزبەکان یعنی لەوێ نین. و چ حکوومەتیش، حکوومەتی هەرێمی کوردستان ئەو مافەی بە ئێمە نەداوە. ئێمە لە کوردستان با هەموو ئۆباڵەکە نەخەینە ئەستۆیان. ئێمە تا ئێستا لە عێراق بۆ نموونە شیعەکان سەرەڕای ئەوەی زۆرینەن، بەڵام هاوپەیمانێتیەکیان هەیە، هاوپەیمانی نیشتیمانی کوردستان. ئێمە وەکو کورد یەک دەنگین، یەک ڕەنگین لەوێ. یانی شەڕمان شەڕ یەک شەڕە، خۆشیمان یەک خۆشیە. بەڵام ئێمە نەمانتوانیە هاوپەیمانێتیەک دروست کەین بۆ ئەوەی بۆ ئەوەی بە ڕێک و پێکی بەرگری لە مافەکانی خۆمان بکەین. لە بە شێوەیەکی باشتر بتوانین کاریگەرمان هەبێ و لێرەش نە ئەو دەسەڵاتە بە فراکسیۆنەکانی کوردستان دراوە، با بە ڕاشکاوی پێ بڵێم، نە پێیان دراوە، نە خۆشیان هەوڵەدەن کێشەکان لەگەڵ حکوومەتی فیدرالی چارەسەر بکەن. یاسا نەفت و غازێ دەمێکی درێژە یعنی کێشە و شەڕ دنێڤبەرە ئالیەن سیاسی دهێنە کرن ژ بۆی کو ڤێ یاسایێ د بەرژەوەندیا خو دا بکێشن. هەرچەند یاسا نەفت و غازێ لە عێراقێ پرۆژە ڤە نە بە یاسا کی خسارەتە و کی ژی مفادارە ژ ڤێ یەکێ. مەبەست هەبوونا یاسایەکی خسارەتی و سوودمەندێ یەکلاکەر نینە دڤێ هاوکێشەێ دا لە عێراقێ یان لە کوردستانێ. خەلکێ عێراقێ دێ سوودمەند بیت، بیت لایەن و تاکێ کەس ژێ زەرەرمەند بن. نەبوونا یاسایێ دەرفەت و دەلیڤەیە بۆ هندێک کەسا کو گەندەلیێ بکەن. نەبوونا یاسایێ بهانەیە دەتە هندێکا کو خەلکێک نەزانیتن چەند پترۆل عێراق بەرهەم تینیتن، تفروشتە کێ، چەندێ تفروشیت، داهاتێ وێ کیڤە چیتن. لێ هەبوونا یاسایێ هەمین تشتێک دهێتە ڕێکێ خستن. ژ بەر کو حکومەتا عێراقا فدرال حەتا نوکە نەڤەیا یاسایەکێ دەربخیتن، واتە نەبوونا یاسایێت بەرژەوەندیا وا دایە. هەکەر یاسایەک ڤیا وەکی وا بڤێتن، بێتە داڕێشتن، قۆرخکرنا هەمی ژێدەرێن ێن ێن سامانێن سروشتی بیت ل عێراقێ، ئەوت ئامادەنە یاسایەکێ دەربخن. بەس چونکی یاسایەک دڤێت هەبیتن خەلکێ عێراقێ ژێ سوودمەند بیتن، چونکی هەکەر ئەو یاسایە هەبیتن ڕەنگە قازانج و بەرژەوەندیا هەندێک لانەدا نەبیتن، هەندێک دەستەدا نەبیتن، ئەڤروکە ئەو کەس و لانە ڕێگرن. ئەوەڵ هەرێما کوردستانێ هەی مە یاسایەکە هەی کو تا ڕادەیەکێ باش ڕێکخستیا کارێ پترۆلێ سامانێ سروشتی لە هەرێما کوردستانێ کریە ڕەنگە تا ڕادەیەکی باش بیت هەرچەندە من وەکی دیتنەکە ئابووری بیتن تا ڕادەیەکی ژێ ناڕازیم چونکی 2007 حتا نوکەوە 8 ساڵ سەرڤە چوون پتریا بڕگێت وێت هاتینە بجینان لێ ئەو بڕگێت گرنگ بۆ خەلکی کوردستانێ نەهاتینە بجهینان وەکی ئەو هەر پێنج کۆمپانیێن تەنێ کوردستان تەنێ کوردستان خسارەتێ نادە ژ نەبوونە یاسا نەفت و خەلکی غازێ. عێراقێ دەتن حکومەتا کوردستانێ ب خەلکی کوردستانێش ڤە پشکێکەش ڤێ بەس هەبوونا پەرلەمانێ کوردستانێ و هەبوونا یاسایەکا تایبەت خوش ڤێ زەرەر و زیانا یا یا عێراقا فدرال قورتال کرد گەل نەبوونا یاسایا یا پترۆلێ یاسا بودجێ ژی گەلەک بۆمبێ یێ تەوقیت کری یان ژی یێ یێ داگرتی تێدا هەنە بۆ بۆ ملەتێ کورد هاتینە ئەمێ سەر دانان. بەحسە یاسا بودجێ وەکوو دراڤ و داهات و خەرجیاتا بەحس بکەن ئەمێ دیسان ڤەگەرنە ستۆدیۆ خوا لە دهۆکێ بەڕێز حاکم سەرحان ئەگەر تە ئاگەژ من هەبە من بەریا نهاف پرسە کرد من گوت هین دبێژن ئەم هەوڵ ددەن کو 17 سەدش بودجە عێراقێ بەهرا باشوورێ کوردستانێ ئەم گرێنتی بکەین لێ ئەڤ یەک قەناعەت بۆ مە دروست ناکە کو تەڤا کێشەیل مە یێ وێ چارەسەر ببن لێ ئەم ئەمێ هەوڵ بدەن کو ڤێ وەربگرن بە هەر حال یانی ئەڤ وێ یەکێ دگەهینە کو کێشە یا یا کێشەیên دارایی li başûrê Kurdistanê çare nabin bi 17 sadê yan dibe 17 sadê bi temamî neyêt yanî giriftek heye bi ronî hîn nabêjin çi mesele hîn çima nabêjin dixwazim bi ronî tu bêjî çi giriftek di proje budceya 2016 Iraqê de heye. بەلێ حەقیقەت ئەم ئەم بێن کێشا ما الگەل عێراقا فدرال نە بەس سەر ژمارەکیە 17 سەدێ یان 12 سەدێ یا داهاتی یا خەرجی یا گەشە پێدانێ کێشا مە الگەل حکومەتە عێراقی حکومەتە عێراقی بریارا وێ کو ئەڤێ بۆ جێ ئەڤێ یاسایێ جێ بەجێ نەکرد. حکومەتە عێراقی حەتا نوکە بۆجا یاسا بۆجا 2015 جێ بەجێ نەکرا حەتا ئەمێن 2016 مشکلە عێراقی مشکلە حکومەتە عێراقی بریار نە دەست سەرۆکی حکومەتە عێراقا فدرال دەیە بریارە هەی هەندەک گەلەک تەئسیر الحکومەتێ دکن و ئەم حەمی زانن وەکو ئەم ئەندامێت پەرلەمانی البەغدا کینە ئەو کیانێت کو تەئسیر الحکومەتە عەبادی دکرد حکومەتە عەبادی دبێت شۆل بکرد دبێت تشتەکی پێشکێشێ ڤی ملەتێ عێراقی و کوردستانی بکرد بەلێ وەک من ئیشارەت بە پێدای خەلکەکی هەی هەندەک پەرلەمانتەرێت هەین و گەل هەندەک نەحەزا ئەو ناهێلن بریارا دروست ژ حکومەتە عێراقا فدرال دەرکەڤت کێشا ما کێشە جێبەجێ نابت ئەف یاسا ئەف یاسا هەنەی حەقیقەت حەتا نوکە 40 سەدێ یا 2015 جێبەجێ نەبیە حەتا 2016 ئەم دێ چاوە جێ بکرد بەلێ مە پەسەند کرد سەرۆک کۆماری ئیمزا کرد. Me got eve ketekarî bihate belavekirnê Weqaya El-Iraqiye cerîda fermî belê kê cêbecêkirina wê eve dîte heta noke heqîqet eve kêşeke gelek mezin e. Iraq distûrî cêbecê nakit. Distûr, yasa cêbecê nakit. Lê çawa derheqa Herêma Kurdistanê de cêbecê nakit? Ez dixwazim vê jî bizanim mesela hîn parlamento ne Yanî li nav parlamentoya Iraqê de hîn dikarin rolê çavdêrîkirinê werbigirin li ser hikûmeta Iraqê. Çima hîn vê bo xelkê Iraqê aşkera nakin bi giştî ku hikûmeta Iraqê yan aliyê yan filan aliyê siyasî nahêle proje yasa yan heta yasaya bûdceyê bihê pesendkirin yan bihê bi cih anîn li dîfêya ku yasa dibêje. Yanî çima hîn aşkera nakin, çima hîn çavdêriyeke dirûst nakin. Hîn nikarin aliyên siyasê delî vê nadin we yan Kesên bispor di nav we danînin. Nexêr, eve çu heqîqet bo vê sohbetê nîne. Hikûmeta Iraqê ya hatî damezrandin ser tewafuqê, ser muhasasê, pêdviya ev tewafuqa û ev muhasasa cêbecê bibit. Muşkîla Iraqê eve ye, ne ku hikûmeta demokratî ye, ew demokratiya ta em zanin, Em dê çawa serokê hikûmetê îne perlemanî Musa Elawî kin te bo çi evek re dê hindek ecûbêt muqneh dit tu neşê tu eqelliyê li wêrê te ew deng nînin hikûmeta Iraqa federal eve ekseriye ne li perlemanê Iraqê eve muhasese ye eve tewafuqa heta no ke ev tewafuqa henê ev muhasese hikûmeta Iraqê cê be cê nakin ji ber vê çendê em Çar endamê perlemanî il lijna darayî ne. Meqabîlî 16 kes e. Ev ê dê çi kin? Ev ê tenê ji ber vê çendê ez daxwaz dikim ku şandekê hikûmeta Herêma Kurdistanê bigehite Bexda ku da gengeşeyekê bikin û gehine gehine rêkeftinekê, ev rêkeftin bibit esasê evî bûdcey berî em pesend bikin. Hingê eger gehiştin Rêkeftinekê hikûmeta Iraqê hingê mecbûr e evê daxwazê ji endamêt perlemanêt xwe bikit evê girêdayînî bi wan ve ku dengî bidin bo vê projeyê. Baş. Yanî Berêz Arêz parlamentoyên hevkarên we dibêjin di parlamentoya Iraqê de ku Iraq bi tewafuqî hatiye danan her ji hikûmetê ji aliyên siyasî di nêv parlamentoyê de heta dawiyê. Em yek yenî kembîn in yan kemîney ne di nav parlamentoya Iraqê de. Lê belê fraksiyonên Kurdistanî parlamentoyên yên Kurd li ser fraksiyonên Kurdistanî di parlamentoya Iraqê de bi tenê nîn in ku kemîne bin. Hîn dikarin yanî tensîqek yan hemahengiyekê yan heta meseleyên yên îtîfaqî we hebin digel aliyên din ku ew jî kemîne ne. Yanî temam her tişt ji kêşeyê ji dest der çûye yanî nikarin êdî dewrê xwe di nav parlamentoya bibînin yan Kes nîne ku destê we bigirît, kemîne nînin. Kak Bextiyar, ew îtîfaqa eger li derwey parleman nebe, eger li derwey parlewan nêwan hikûmetî Herêmî Kurdistan û hikûmetî federalî tefahum nebe û rêkkewtin nebe, ewe asan nîye. Ewe yek. Dû, bas dekrê, teban lewê zorîne hawpeymanî niştîmanî şîe ye. Wate hikûmet û deselat li dest şîe ye. Tu ebê legelyan rêk kewî. Eger legelyan rêk nekewî, bo nimûne fraksiyonî fraksiyonê sunîyekanîş hen. بەڵام بە ڕاستی من لێرەوە ئەڵێم فراکسیۆنە سونیەکان قەت جێی بڕوا نینە و ئەوەی کە بەرژەوەندی کوردستانی تێدا بێ زەحمەتە ئەوان بێن. ئاخیر نموونە بۆتان باس کەم ماوەک پێش ئێستا کە برای بەڕێزم کاک سەرحانیش لەوێ بووە لەسەر یاسای موئەسەسەی شوهەدا یان دەزگای شەهیدان کە داوامان دەکرد ئەوان پێیان وابوو هەرچی بە دەستی حیزبی بەعس کوژرابێ سەردەمی خۆی بۆنمونە حسین کامل و نازانم چی ئەوانەش شەهیدن شیعەکان دژی ئەوە بوون وەلحاسڵ کێشەی هەبوو خۆیان کێشەیان هەبوو داوایان لێ ئێمە ئەکرد پشتیوانیان بکەین بەهەر حاڵ ئەوان داوایان بوو بەڵام کاتێک ئێمە ویستمان ناوی ئەو کەسانەی کە لە بەرامبەر داعش شەهید دەبن واتە ناوی پێشمەرگە و ئەوانەی هاوکاری پێشمەرگەشن وەکو شەهید حسێب بکرێن دەنگمان دا تاقە یەک ئەندام پەڕلەمانی سوننەش دەنگی لەگەل نەداین خۆیان کێشەیان لەسەر یاساکە هەبوو خۆیان کێشەیان هەبوو لەبەرئەوە ئەبێ خۆمان خۆمان بەو شتانەوە خەریک نەکەین ئەوەی مادەی 140 ئەوەی کە لێ ناگەڕێ مادەی 140 جێبەجێ جێبەجێ بکرێ شیعە زۆر بەلایەوە مشکیلە نییە سوننەیە بەلایەوە زۆر مشکیل وە زۆر وە زۆر کێشەی تر. ئێوە یەنی سەربۆڕێک هەیە دگەل ئالیێ هەمبەر کو نکارە یەنی پابەند بە وێ سوزا ئەو دگەل هەوە دەوە کو ئالیێ کورد بەدیلێ وێ جگۆرکێ ئالیێ سوننی کییە؟ یەنی ئانها چ ئالیەک نەمایە کو بکاربن؟ ئەبێ لە ڕێککەوتن، تەوافق، چۆن حکوومەتەکە لەسەر بنچینەی تەوافق. یەعنی ڕێک کەوتیە دروست بووە ئەبێ ئێمەش بەو شکلە تەفاهوممان هەبێ لێک نزیک بوونەوە بێ بۆ باس دەکەین یاسای 2015 جێ بەجێ نەکرایە کاک بەختیار 2015 ئەڵێ پێویستە سەتی 17 پارە بۆ هەرێمی کوردستان بێ ڕاستە حکوومەتی عێراق سەتی 15ی نەدایە بەڵام لە بەرامبەریشیدا ئەڵێ ڕۆژانە 550 هەزار بەرمیل نەوت ئەبێ لە هەرێمی کوردستانەوە بدرێتە سۆمۆ بەڵام ئێمە تا ئێستا سەتی ڕۆژانە 130 سەتی سی بەرمیل لە 130 بەرمیل هەزار بەرمیلمان داوە ئەگەر ڕۆژانە تێکڕا حسێب بکەین و سێ مانگە نەدراوە هەر نەدراوە واتە ئەگەر یاساکە جێبەجێ نەکرابێ لەلایەن حکوومەتی فیدرالیەوە کە وەزیری داراییشی خۆمانە یعنی یعنی جگە لەوەی جگە لەوەی جگە لەوەی کوردە کورد دایناوە بۆ ئەوی وەزیر وەزیر بێ لەو حکوومەتە واتە نوێنەرایەتی حکوومەتەکە و دڵنیاشم بەرژەوەندی خەڵکی کوردستانی زۆر زۆر دەوێتن بەڵام حکوومەتی هەرێمی کوردستانیش لەسەر 550 هەزار بەرمیل نەوتەکەی جێبەجێ نەکردووە واتە لە هەردوو لا جێبەجێ نەکراوە بێ ئێمە مەکە پەرلەمانتارین یەک لایەن نەبینین دوو لایەنە ببینین بۆیە ئەڵێن ئەگەر ڕێککەوتن هەبێ کاری ئێمەی پەرلەمانتاریش ئاسانتر ئەبێ بەڵام کە ڕێککەوتن نەبێ ئێمە ژمارەکان ئەوەندە نییە 60 70 ئەندامی پەرلەمان ناتوانین هیچ کێشەیەک یەکلایی بکەینەوە. 150 ملیار دۆلار بودجە 2015 یا عێراقێ کو لسەر بودجە 2014 یانە پەسەند کری لسەر بودجە 2013 هات بۆ درێژکردن کو bi awayeke ne yasayê hîn aborînas dibêjin dibizirin li hikûmeta Iraq yanî li Bexda 150 milyar dolar dibizirbin budceyên gelekên mezin yên gelek welatan jê têne dirustkirin. Kî xemsar bûye ku delîveyeke wisa bihêdan 150 milyar dolarên Iraqî bihêne bizirkirin di nava welatî bi xwe de. Belê, helbet çunkî para hikmetê yê birî desthilata cêbecêkar e, ekîd wekî çavdêr ya bîtin heval û biraderê yê desthilata ya parlemanî bin. Çunkî take jêderê çavdêrîker yan jî yê muraqib li ser eda hikmetê parlemantar e. Berpirsiyareke mezin bi wa dikevîtin. Ya duê bo dam û dezgayê yê îlamê dikevît. Desthilata ya dadperwerî ya qezayî dikevîtin, dadperwerî dikevîtin. Bo civakê sivîl dikevît hem ya. Bes kî dê vê badekî livînîtin, ewa girêdayî Herêma Kurdistanê ve behra Herêma Kurdistanê ji wî kojmê viya bîtin nûnerê me yê Kurd li wê rê çi bikin. 12 trilyon dînar behra Herêma Kurdistanê ji budca sala du yê muterakimê salê çûye, ji muwazina nefeqat hakîme, behra derman ye, behra germî ye, parê Muşteqatê naftiye bo Herêma Kurdistanê hatiye. Budca Pêşmergeyê sala 2007 were heta nûke ku pişkeke çarçovê hêza parastina hemû Iraqê yasa hatiye dariştin ji 2007 were heta nûke yek dînar bo nehatiye. Herêma Kurdistanê wextê tiştekî li wê rê ji destê hemî Iraqê çît 17 sadê behra Kurdistanê ye. Ciya bîtin nûnerê me yê Kurd li wê rê bo van bavdegê tosa ji bilî van protokolê siyasî li ser astê hikûmeta Kurdistanê û hikûmeta navend yan li ser astê Mektebên siyasî yên partên Iraqê ewa girêdayî karê wa vê wêrê ew çavdêr bin. Vê tu kiriba. Berî çend rojeka bo nimûne kete dezgayê ragihandinê ku 10 milyar dolarê dî ji Banka Navendî ya Iraqê hatine dizîn. Erê parlemanê yê Iraqê çi dîvçûn bo vî babetî kiriye? Dibêjin Nûrî Malikî meselen qonaxa veguhastina desthilatê de bo Heyder Ebadî ku bi neçarî hate ladan. Hemahengiya Îranê û Amerîka û fişara Kurda û cada ya Şîî û Sîstanî ji mayê têkirin tê de kirî. Gel destewdestkirina ya desthilatê hemî pank û jêderên darekî yên Iraqê îflas kirin yan jî xalî kirin û birin. Kanêk çavdêr e, kanê kesek lêpirsînê digel biketin. Panna zêra Iraqê Evrikê hatiye tête firotin. Protokolê nafteyê têne yê îmzakirin digel her Baş, aliyê aliyê berpirs aliyê berpirs bi gotinên hewa aliyê hikûmetê bi xwe ye, medyakar in, yanî dezgayên medyayî ne û parlamentoyên me ne li parlemanê Iraqê, yanî bi giştî wekû fraksiyonên Kurd jî digel de beşdar. Ez dixwazim vegerim ofîsa Duhokê. Hakim Serhan ez ê dawî pirsê li ji te bikim. Yanî hewlên mezin dihê dan ku di budceya 2016 an de beşe yanî behra budceyê ya dermanan bihê birîn ji Başûrê Kurdistanê ev gotinên aliyên şareza ne di warên aborî de. Her dîsan mûçeyê behrek ji fermanberên parêzgeha Kerkûkê hatin birîn dibêjin Yanî Iraq wê berdewam be ku behra herî dawî ya mûçeyan li Kerkûkê wê bibire bidane ser milên hikûmeta Başûrê Kurdistanê ku ew van mûçeyan dabîn ke. Ev gotine çend rast in, wê çend cih xwe bikin di projebûdceya 2016 de lê dixwazim bi kurtî bersivê bidey. Belê, heqîqet projeyê bûdce 2016 yanî nusxeyeke ji 2015 musteheqatê di Herêma Kurdistanê wekî xwe yê tê de. Ev musteheqata wek min îşaret pê daye heta noke cêbecê nebîye. حکومەتە عێراقا فدرال دەربارەی کەرکوکێ حەقیقەت ئەو پەرلەمانتەرت سونە البەغدا ئەو هەولت دن کو تەخسیسات و مستحقاتت محافظە کەرکوکێ بگەهنێ ئەو دبێژن ئەڤە تابعی مەیە و عائیدێ مەیە ئەم دێ دیفاعێ ژێ کن ئەم دێ بەرگریێ ژێ کن ئەم دێ داخواز کن حکومەتە عێراقا فدرال بەلێ حەتا نوکە ژێک حکومەتە عێراقا فدرال دبێژێت کەرکوک ژێک حەتا نوکە سەر هەرێما کوردستانێ ڤەیا ژبەر ڤێ چەندێ ئەم بۆ وان ژێ ناهنێرن ئەم بۆ وان ژێ ناهنێرن بەلێ کوتلە سوننی حەقیقەت الپەرلەمانی گەلە داخوازت کرد کو مستحقاتێت کەرکوکێ بدنێ حکومەتە عێراقا فدرال دبێژێت هوین کوردستان 300,000 بەرمیلە ڕۆژێ ڕۆژانە اش کەرکوکێ ئفرێت کرد ئەف 300,000 بەرمیلە ئەڤە ڕێککەفتنەت نابەینە هەرێما کوردستانێ دە و عێراقێ دە و ئەڤە تەسلیمی شەریکە سۆموت کرد بەلێ من هندەک ملاحەزاتێت هەین حەقیقەت حکومەتە هەرێما کوردستانێ وەکو ئەس ئەندامی لجنە دارایی و کاک ئارێز باش زانت حکومەتە هەرێما کوردستانێ نۆکە یەک مەلیۆن بەرمیلە فرێ کرد حکومەتە عێراقا فدرال مستحقاتێت هەرێما کوردستان نانێرێت بدەلیل هەیڤا چار و هەیڤا پێنج حکومەتە هەرێما کوردستانێ ملتەزم بی 550,000 بەرمیل ئەڤە نە من گوتە وەزیرێ پترۆلێ هات تژنامە دیسان دێ ڤەگەرمە جەمتە ئەگەر دەلیڤە بێت. حکومەتە هەرێما کوردستانێ بەڕێز ئارێز بەڕێز ئارێز کۆنگرەێ ئۆپک بەردەوام بوو لەسەر هەند پرسێن نەفتێ یانی عێراق ژ دامەزرێنەرێن ڕێکخراوە ئۆپک یا نەفتێیە عێراق ئانها هیچ دەورێک تێدا نەمایە ژ دوو خاڵێن کو گەلەک گرنگن ئەز دخوازم بزانم یەک ڕۆلێ عێراقێ د نێڤ کۆنگرەی دا نەما کو دیسان ڤە کێشە عێراقێ بەردەوام بە یەک ژ کۆنگرەێن ئۆپک دیسان ڕێژە دەرخستنا پەترۆلێ ژ بەر کو عێراقێ تواناێن دەرخستنێ نەمابوون ئانها ژی لەسەر وێ ڕێژە یانی نها تواناێن دەرخستنێ باشتر بوونە لێ ئەو دەلیڤە بوە نەهاتیە دان. هینێ چ بکەن؟ چما ڕۆلێ وە د ناڤ ئۆپک دا نەمایە؟ گەلەک کاک بکورتی. بەختیار وەڵا پێم خۆشە لەسەر کەرکوک تۆزێک بوەستم. ئێمە لە هەرێمی کوردستان نەوت لە کەرکوک دەینین هەناردەی یەکەین و بۆ بەرهەمێ بۆ ناوەخۆشی بەکاری ئەهێنین. واتە ئەو بەرهە ئەو بەر ئەو نەوتەی کە لە کەرکوک دێ ئێستا هەمووی دێتە هەرێمی کوردستان و هەرێمی کوردستان بەڕێیەکە. ئەوە دیارە. زۆر باشە. کەواتە داهاتەکەی کەرکوک بۆ هەرێمی کوردستانە و کەرکوک لەسە هەرێمی کوردستان نییە. ئەی بۆچی پارە بۆ کەرکوک نەگەڕێتەوە؟ ئەوە کێشەیەکی گەورەیە. دخوازم ئەز ڤێ بزانم ژ بەر کو دەلیل ئەمە دەمی گەلەک باشە ئەوە ڕوونکەمەوە. ئێستا دێمە سەرەوەی بۆچی هەرێمی بۆچی هەندێک پەرلەمانتاری سوننە داوا دەکەن حکوومەتی فیدرالی پارە مووچەی فەرمانبەرانی کەرکوک بدا و پارەی کەرکوک بدا بۆی کەرکوک نەبێتە ئەمری واقع. بێتە سەر هەرێمی کوردستان پێم خۆشە لەوە دیقەت بدەین ئەوە یەک دوو بۆچی حکوومەتی عێراقی دێمە سەر وەڵامی ئەوەش حکوومەتی عێراقی ڕۆڵی هەیە. دەلیڤا دەمی ئەم ناچارن بزڤرن یانی تەنێ یەک پرس کاوە بئ یان نە تو ژە ڕۆلێ پەرلەمێن چوان ڕازی یان نە؟ ڕاستی ئەس نابینم هەمی تشت دەستێ وادانە هەمی کەسێ وەفانە بەس الوێرێ یا درستایی نەکریە. زۆر سپاس زۆر سپاس بۆ هەر سێ مێڤانێن مە ژ ستودیا دهۆکێ دوو مێڤان ژ ستودیا هەولێرێ بە ئاوەکەن زندی دگەل مە دابوون بەڕێزان گرفتێن د نێڤبەرا هەولێر و بەغدا بە تایبەتێن دارایی بە دەمژمێرەک و دوو دەمژمێران ناهێن بەحس کرن لێ ئەم وە سوزێ ددن وەک کو د ئەکرانێن کوردستان 24 دا هینێ هویراتیان ببینن دگەل مە دا هەر بەردەوام بن.